یەکەم بەفربارینی ئەمساڵە لە شارەدێی حاجی ئۆمەران ناوچەکەی سپیپۆش کردووە و چوار سەنتیم بەفر باریوە، پلەکانی گەرما بۆ ژێر سفری سەدی دابەزیون. دوابەدوای دوێنێ ئێوارە شەپۆلێکی بەفربارین ناوچەکەمانی گرتەوە کە یەک مانگ بەر لە دەستپێکردنی وادەی خۆی بەر لە وەرزی زستان بەفربارین دەستی پێکرد و دۆخی هاوڵاتیان لێرە بەڕاستی بەهۆی سەرما و سۆڵەوە تۆزێک سەختە. بەڵێ حالتان وەکو ساڵانی ڕابردوو عازۆمەران پێشوەختە شەپۆلێکی بەفربارین ناوچەکە دەکرێتەوە بەڵام ساڵانی پێشتر لە چا ساڵانی پێشتر درەنگتر هات چونکە ساڵانی پێشتر بەفربارین زووتر دەهات و زووتر سەرما سۆڵە ناوچەکەمانی دەگرتەوە. بەفر شارەدێی حاجی ئۆمەرانی بە تەواویی سپیپۆش کردووە، پلەکانی گەرما لەم ناوچەیە دابەزیون، لە شەواندا تا پێنج پلەی ژێر سفری سیلیزی پلەکانی گەرما دائەبەزن، لە ڕۆژیشدا بەرزترین پلەی گەرما لەم ناوچەیە لە ئەمڕۆ تەنها دوو پلەی سیلیزی بووە. حاجی ئۆمەران دەڤەرێکی سارد و کوێستانە و ساڵانە بەفرێکی زۆری لێ دەبارێ و ژیان لەم شارەدێیە بۆ چەند مانگێک سەخت دەبێ. هاوڵاتیان پێویستیان بە زیاتر لە شەش بەرمیل نەوت دەبێ، کەچی حکومەت تەنیا یەک بەرمیل نەوتیان پێ دەدات. لە ڕووی سوتەمەنیەوە سفرە. بەخۆت ڕێم ببینی تانکەرەکان بێردا بە پێش چاوی مەدا دەڕۆن نەوت بۆ ئێرانێ و ئەوانە نەوت نییە لێرەکانە ماڵی 200 لتریان داوە 200 لتر بەشی عاجۆمەران ناکا بەخۆی سوتەمەنی کەمە لێرە بەخوای حەج ماڵەکەگە یەک هۆدەی گەرم کا پێنج بەرمیل شەش بەرمیلی دەوێ ئەگە ماڵێک عایلەی زۆر بێت دە بەرمیلی دەوێ. وەڵاهی وەزعمان بڵێن چۆنە یەک بەرمیل نەفت پێدراوە نیو بەرمیلێکە بە 105 هەزاری بەڵام ئەوەندەی باشە کارەبا ئێرانێمان هەیە 24 سەعاتە ناچار لە لە تاوی بێسوتەمەنی پەنا دەبینە بەر سوستانی کارەبا زیاتر کارەبای بەکاردێنین. بەفربارین سەرجەم کوێستانەکان و بەرزاییەکانی سنووری ئیدارەی سۆرانی گرتۆتەوە. لوتکە چیاکانی حەسەن بەگ و هەندرێن و کۆڕەک کە دەوری ئیدارەی سۆرانیان داوە بە بەفر سپیپۆش بوونە. بەو هۆیەشەوە پلەکانی گەرما لەو ناوچەیەش دابەزیون و کەشێکی سارد دروست بووە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، شارەدێی حاجی ئۆمەران.